ام بالي بخشن سر مشاركتن ام بحثا بشدارية نونرن رخراوان بكن بتابتي اگر ام بين بحثا قربان دا جهانية گنجان بكن يعني لاوان بكن لسرانسر جهاني كو سرانسر جهاني لولات روسيا جفيابون و ببشدارية نونرن رخصنن لاوان صدو دوازده ولات جهاني قربان دا گنجن جهاني له ولات روسیا برای چه هر وقت آماده پدایی تدا بالا دکشینن لسر چراکین گنجانو لوان لسر ماو چتن کوپی است بدنا بحث کردن چه آلی کی و خوبش بخن و جاییک جوان کسن آنکونو نرن ولاتان بنون رایتیا یکی تیا لوان دموکرات کردستانه لکورمان دا گنجین جیهانه برز دانیال رزا کل و در بشداری کریه نان هرژی بریا سکایپ لأورنبرگ و ادگل مبل ولات روسیه برز دانیال بیانی باش و هیاما چند رو جانه کورمان دا جیهانی گنجان لوان بره و چول ولات روسیه چند تاور حتنا بحث کرن و تاورا گرنگ جبو لوان کردستانه چه بو؟ بهتم باش سرپردمی آماده باکم من لرگای حاولی رو با استانبول با پاس 36 ساعت برای کوتوم دواتر لبه و با موسکو دواتر با شهری اورنبرگ حالبت لبروی پیم قربان دشی گرنگ بو و تاک کربم که بانگشتی بانگشنامی فرمیم با هات بو که نون رهاتی چتلاوانی دموکراتیک کردستان دکم وکو رخراوی و وکو شوین نون رهاتی هرمی کردستان و عراقش دکم بگوان که حتی که سخت بو همون بانه ماویا روش یکمی کربان دکا بلا با تو دیاره سخت تر بو بلا حالبت سرطا دمه هر وکو برز اماجد بکرد لصد و دوازده ولاتی جاوازه و نزیکی 500 بشدار بو آماده ام کوربنده و کوربنده که لدوی امانگه و دستی بکارکانی کردوه و با ماوی شش روش بردوام ده بید لو ماوی دا کومالک پانیل و کوبنوی گرنگ بره و دستن و من بخوشحالی و بیانی چانسی اوم پیدراوه که پانیلم ده بید پانیل کم لجیر ناوی اشتوائی و پیکوژیان و رولی گنس هلو نیونده دا و دزگل و دوین پروژم پیش کش کرد خلبت پروژه کم پروژه چطلوان دیموکراتی کردستانه که درست کردنی مالی گنزانه لحولیر که سنتره چی گورو ازگار گرنگه و ایچک بلک پروژه هر گوره کنی بشدار بکن اوانی که پروژه هم پیش کش کرد و پروژه که دکیویت منافسه و ریزبند یکم و دوم و سیم دیاری دکتیتن و اوانی که براون هاوکاری مادی دکرین بوی پروژه کنین زیبه زیب کن حالبت او پروژه مالی گنزان پروژه چی زور سود بخش دبه و ایچه دبه لدست کبتکانی حکومتی هرین کردستان که پیک دیت ل سی بشی گرنگ، بشی هنری، بشی ادبی و بشی زانستی او گنزانی که گنزی داهنان کارن و یعنی اوانی که پروژه هم هیا، لیکورنوان هیا، دتوانو سودم سنتر ببینن باشه؟ بله دمای، اوکی، مجویه کو خط قط بویان جه چوله اشتای که زور گرنگ هی اگر باسی لبکن اویش که یعنی دبینی دوخی جیهان، سرانسری جیهان چونه زور بای فستیوال گورکان و کوبنه و گورکان دو آخرانیان برگه اونلاین دکرن بلام ام کوربنده یعنی هر لولات روسیا انجام دره چه رگه خوب پارزی گیره و بر و اوی بونمونه تندرستی خودتان بپارزن؟ بله، حالبت به نسبت خوپاریزی و همو رکارت تندرستکان جبه جک راون هر بله. همو هر باکو دمام کو دستگیشو و لکاتی سونوشو روا دست تحقیم کردن و سوشیال دیستان به تواتی ده پاریز رید همو اشتانی که پیویسته با دجی ویروسی کورونا موجودن باشه برز دانیار یعنی زیاتر لوانی کوردستان پیوندیان لگل لوانی چه ولاته کتر باشه یعنی زیاتر پیوندیتان لگل گنجو مخورتن کی جان ولاته این جیهان باشتره؟
من دەمەوێت ئەو بڵێم دوێنێ بە جلی کوردیەوە پرۆژەکەم پێشکەش کرد بله بە خۆشحالیەوە هەم ئەندامانی لیژنە و هەم ئەو بەشداربووانەی کە لەوێ بوون زۆر پێیان جوان بوو بەشێکی زۆریان هاتم ڕەسمیان لەگەڵ گرتم دەمەوێت بڵێم کە میلەتی کورد میلەتێکی خۆشەویستە بەهۆی زۆر سەرنجی ڕاکێشام لەو کۆربەندە بە سوتفە لە کاتی پێشکەشکردنی پرۆژەکەم دوای ئەوە خاتوونێک کە خەڵکی مەغریبە بە ناوی موناخان بە هەمان شێوە پرۆژەی هەیە بۆ کوردستان کە لە بواری پەرەپێدانی مرۆیی و بواری خوێندنە کە بەڕاستی زۆر دڵم خۆش بوو کە ئێمە لە دەرەوەی وڵات کەسانی دڵسۆزمان هەیە گەلەك باش یعنی خانومەک خەلکی مەغرەبێ پرۆژەیەک ساژ بۆ کوردستانی پێشکەش کردوێت خوازل کوردستانی جیب جیب بکە ئەو پێشکەتنە گەلەک باشە دوبارە پەیوەندیێن وە لاوێن کوردستانی جگەل وڵاتێندن و گەنجێندن تێ چه ئەزموونێکێ ژڤێ کۆربەندە بینێ ناو کوردستانێ خۆی کۆربەندەکە زۆر تەئکید لەسەر پێکەوە ژیان دەکات بەلێ و هەر لە سەرەتایکردنەوەی کۆربەندەکە هەلێک لە چەند دۆکمنتاریك نیشاندرا کە باسی لە شەڕ و نەهامەتیەکان دەکرد دواتر چەند گۆرانی بێژشی بەناوبانگی رووسیا بەشدار بوون کە سروودی پێکەوە ژیان و ئاشتەوایان وتەوە جگەلەوە بەڕاستی خۆشەویستێکی زۆر هەیە لە بینی ئەندامانی کۆربەندەکە و هەماهەنگی و هاریکاری یەکتر دەکەن بە هەموو شێوەیەك کە ئەوە جگای دڵخۆشیە بەڕاستی باشە هون ناخوازن لە کوردستانەژی کۆربەندەکە هەف شێوازەوێ کۆربەندە کول و وڵاتی رووسیا و چەندین وڵاتێن دن لە مسرژی برەوە دەچێ یا ساڵانە لە وڵاتی رووسیاژی برەوە دەچێت چەندین وڵاتان کۆربەندە نوساتێن هەلدارخستن هون ناخوازن دناوە هەرێما کوردستانەژی شتێکی وسا ئەنجام بدن یعنی بحوکمێک وە چەند پەیوەندی هەنە اون ساڵانە سەردانە ڤان وڵاتان دکەن ئێمە پار ساڵی لە مانگی ئۆکتۆبەری 2019 سی گەنجمان لە سی وڵاتی جیاوازەوە بانگهێشت کرد بۆ هەرێمی کوردستان و سەردانی چەندین شوێنی گرنگمان کرد وەکو پەرلەمان و چەند شوێنێکی گرنگ و ئاشنایەتیش تەواومان لەگەڵ کردن بۆی ئاشنایەتیان هەبی لەگەڵ هەرێمی کوردستان و جگەلەوە چەند مانگێک لەمەو پێش چەند قوتابیەك کە لە بەشی زمانی کوردی دەخوێنن لە رووسیا بە هەمان شێوە سەردانی کوردستانیان کرد بێگومان کە ئەوانەی سەردانی کوردستان دەکەن بە ئەهمیەت و بە هیوان ئەوەن کە جارش کە سەردانی کوردستان بکەنەوە باشە لێش خەڵک گەلە گرنگی ئەوە کوبن منە 112 وڵات لوێ دەرێ جڤیانە خۆرت و گەنجن 112 وڵاتان لە وڵاتێکی وەکو رووسیا جڤیانە هون هەوڵ نادەن بۆن منە لەسەر ئاستێ هەر چار پارچەی کوردستانی خۆرت و لاوان کۆم بکەن حەتاکوو ون پرۆژەیەکەوێ سەرتاسەری کوردستانی ئەنجام بدەن ئەمە فکرێکی زۆر گرنگە تەبعەن جگەلەوە ئێمە دەمانەوێت دیاسپۆرای کوردی لە هەموو جیهان دروست بکەین و من دوێنێ لە سەرەتای دەستپێکردنی پێشکەشکردنی پرۆژەکەم ئاماژەم بە هەرێمی کوردستان کرد بە شێوەیەکی گشتی بە هەر یانی هەر چوار پارچەکە و وەزعی سیاسی و ئاواتی خەڵکی کورد بۆەوەی کە وڵاتیان هەبێ بۆی سەربەخۆ بن و لە بەرنەمەماندا هەیە ئینشاڵا دیاسپۆرا و لۆبی کوردی لە دەرەوەی کوردستان بەهێز بێن و لەو نێوەندەشدا ساڵی پار کۆبنەوەمان هەبوو لە مۆسکۆ بە خۆشحالیەوە ئەنجامی باشی هەبوو باشە بگومان بەهێویا سەرکەفتنی بۆ خوازم بەهێویا کون دەمەکە باش و خۆش و تەندروست لەوە دەرێ دەرباس بکەن برز دانیار قسەی ئاخیرم ئەو ڤاکسینە تاقی بکەوە بزانە باشە یان ڤاکسینە رووسیەکە بە خۆشحالیەوە ئەو ڤاکسینە رووسیا یەکەم وڵات بوو کە دروستی کردووە من هەر لە سەرەتاش پێم وا بوو تەنانەت ئەگەر لە ئەوروپاش سەرەتا دروست بکرا بە رووسیا ڤاکسینی خۆی دەبوو بله چونکە هەموو کات رووسیا حەزی کردووە خۆی خۆی بێ
بله درسته او بجا سياسات ها ولاته كي مظن وزل هيزا وك روسيا و بيگمان بديتنا به واكسينه جي گلك تشت سران سر جهان گورتن و زربجي گلك ولاتان دل تشتن سياسي نمناچ نه به بیا سر كتن بو برز دانيال رزان و نري كي تلاوين ديموکراسي كردستان له قربند گنجان جهاني ولاته روسيا كبر و دچه به بیا سر كتن و هر وها حتا كون وگرنه كردستان جي بخير و سلامتي زاش پاس بو یواش زاش پاس بو در فتح